سالانێک ئیماراتی عەرەبیە گرتو هەوڵەکانی بۆ بنبڕکردنی هەژاری چڕ کردوەتەوە کە یەکێکە لە ئامانجەکانی گەشەی بەردەوام لەسەر ئاسی نەدۆڵەتی. ئەویش لە ڕێگەی ئەو کارە مرویانەی ڕێکخراوەکانی فریاگوزاری پێشکەشیان کردوون وەک مانگی سووری ئیماراتی. بە پێی راپۆرتێکی بانکی نەدۆڵەتی هیچ کەسێک نییە لە ئیمارات لە ژێرهێڵی هەژاری دابژی کە بەداهاتی دۆلارێک و 25 سەن لەلایەن بانکەکەوە کراوەتە پێوەری هێڵی هەژاری. بە پێی راپۆرتەکە ئیمارات لە سەدا 92 ئامانجەکانی گەشە پێدانی بەردەوامی بەدیهێناوە کە تایبەتە بە ئاسی بەرزی توانەکانی حکوومەت، هەر بۆیە لە بنبڕکردنی هەژاری ڕێژەی لە سەدا سەدی بەدەستێناوە. هەرچی کەرتە تایبەتەکانیشە لە وڵاتە کە هەزاران فەرمابەریان هەیە و لەگەڵ حکوومەتدا هەماهەنگی دەکەن، ڕۆڵی گەوریان هەبووە لە بەدیهێنانی ئامانجەکانی تایبەت بە گەشەکردنی بەردەوام و پێشەشکردنی خزمەتەکانی بە ملیۆنان کەس. ئەوە جوای کردووە گەیشتن بە داهاتە سروشتیەکان کارێکی ئاسان بێت. لە راپۆرتێکی تریشدا کە دامەزراوەی ئۆلیڤەر وایمان ئامادەی کردووە، ئیمارات پێگەیەکی سەرکەوتووی هەیە سەبارەت بە دابەشکردنی داهات بەسەر سەرجەم چینەکاندا بە شێوەیەک کە پێش بەریتانیا و ئەمریکا کەوتووە. بە پێی راپۆرتەکە ئیمارات لەسەر ئاسی یەکسانی کۆمەڵایەتی هەنگاوی گەورەی ناوە کە ئەوەش ئامانجێکی تری گەشە پێدانی بەردەوامە. جگەلەوەش ئیمارات لە هەوڵی ئەوەدایە ناوی بچێتە ڕیزی ئەو وڵاتانەی زۆرترین ئاسایشتیاندا سەقامگیرە و جێگەی ژیانێکی ئارامن بۆ مرۆڤەکان. بۆ ئەو مەبەستەش وەزارەتی ناوخۆی ئەو وڵاتە لەگەڵ دامەزراوە گشتیەکان کار دەکات تا ئەو ئامانجە لە ساڵی 2021دا بەدەست بهێنێت. ئیمارات لە یەکگرتنی 7 میرنشین پێکهاتووە و لە ساڵی 1970دا سربەخۆیی بەدەستهێنا و ژماری دانیشتوانەکەشی نزیکەی 9 ملیۆن و 600 هەزار کەسە و خاوەنی حەوتەیەمین یەدەگی نەوتی جیهانە. هەروەها یەکێکیشە لە گەشە سەدووترین ئابوریەکانی ڕۆژئاوای کیشوەری ئاسیا و جگە لە کەرتی نەوت داهاتی ئیمارات پشتی بە کەرتەکانی خانوبەرە و پیشەسازی و کشتوکاڵ و گواستنەوە بەستووە. ئیمارات زۆرترین دەوڵەمەندەکانی جیهانی لەخۆ گرتووە کە ژمارەیان 75 هەزار ملیۆنێرە و ڕێژەی لە سەدا 8.8 کۆی ملیۆنێرەکانی جیهانی پێشێناوە. کاروانشێخ موحسن، NRTV.